ئاسۆی کە دیسکی ویندۆز 7 ماندانا دەگەڵ هەڵبوونە پرێس ئێنیکەی تو سێتاپ دەبێتەوە هەر کلیدێک لەسەر کیبۆردە لێ دەتین تا بچتە ناو سێتاپی ویندۆز لێرە دەتوانین زمانمان هەڵبژێرین زمان بۆ دابەزاندن کە تەنیا ئینگلیسی هەیە و هەروا کیبۆردەکەمە اگر اصلا ریپیر یور کامپیوتری لدن با که تکر که کامپیوتری یا خراب و یا فایل که ویندوز تن خراب و سر این سال ناوی کلیک دکین تا دست پیب که و دابەزاندنی ویندوز ویندوز 86 x86 ایه دگل x64 64 بیتی و 32 بیتی 64 بیتی با سی پیو های 64 بیتی و 32 بیتی زورتر کل کلیر دگرین لسر Ultimate 32 بیت کلیک دکین پرشی I accept Next Upgrade باوی که ویندوز تن بروش بکنه یا بکنه ویندوز کینوه لسر دومی کلیک دکین Custom Install لوشنی دیسک گدره و که حال دب شرین لسر دیسکی سی من زورتر نصف دکین درایوی سی من اگر فرمت من پێویستی بە فۆرمەت بیتن فۆرمەتی دەکەین لە هەلو شوێنەی بە ئاسانی سە فۆرمەتی کلیک دەکەین یا کە درایوێکی تازە هەلو شوێنەی دروست دەکەین پاش سەر نێکستە کلیک دەکەین باشترەوەیە پێش دابەزاندنی ویندۆز لە فایلەکانی ناو درایوی سی کۆپیەک هەڵگرنەوە یا ئەگەر ریکاوێری پێویستە ریکاوێریەکی هەڵبگرنەوە دابەزاندەکەی تەواو دەبیتن چەند بارێک ڕێستارت دەبیتەوە هەر کاتێک کە ڕێستارت بووە لێ دەگەڵن کە بۆ خۆی بستە سەر دابەزاندنی ویندۆز هیچ کلیدێک لەسەر کیبۆردە لێ مەدەن زۆربەی کارەکان بۆ خۆی دەکاتن پێویست نیە ئەمە زۆر دەستی تێبەردەین لەو بەشەی چاین ناوی خۆمان بنووسین یا ئەو ناوی کە دەمان هەیە بۆ کامپیوتەرەکەمان دابنەین هەر نێوەک کە پێتان خۆش بێت توانن لێرە بنووسن پاشان سەر نێکست کلیک دەکەین لێرە توانن پاسوەرد دابنێن ئەگەر پێویست بووی اگر ویندۆزەکە تەن ئۆرجینال و ئەسلیە پرادەکت کی هەیە کە دەتوانن ئەوی بنووسن لە پشتی پەکی ویندۆزەکە تەنە ئەگەر نا کە ئۆتۆماتیکلی لێ دەن و لای دەبن ئێرەش بۆ ئاپدەیتەکان بوو کە ئەگەر پێتان خۆش بوی ئاپدەیت بکاتن لەسەر ئینستاڵ ئاپدەیت یا ئیمپۆرتنت ئاپدەیتەکان کلیک دەکەن لۆ شوێنەی زمان و کاتی خۆتان هەڵدەبژێرن به تشارکی نه یا کتو به لیت شارکی به در دابەزاندنی ویندۆز که برای توابونه ویندۆز که من برای به آسانی دابەزاند را تکیه فکر کردی کنی اما بلاب کنو با کسانی تریش کلکیلی ورگرن